بە ناوی خوای بەخشندە و میهرەبان. بینەرانی خۆشەویست، سڵاوتان لێبێت، لەگەڵتانم لە بەرنامەی تەندروستی جارێکی دیکە لە بەرنامەیەکی دیکە. بەرنامەی ئەم شەومان تەرخان کردووە بۆ کاریگەرییەکانی سەرما و سۆڵە، یاخود با بڵێین وەرزی سەرما لەسەر منداڵان. ئایا ئەو حاڵەتانە، ئەو گرفتانە چین کە لە وەرزی سەرمادا تووشی منداڵان دەبێت، یا بە واتایەکی دیکە ئەو نەخۆشیانەی کە منداڵەکان پێشووتر هەیان بووە، بەڵام بەهۆی سەرماوە، بەهۆی وەرزی زستانەوە لێیان سەرهەڵدەداتەوە یاخود خراپتر دەبێت. لەم بەرنامەیەدا میوانداری بەڕێز دکتۆر خدر حوسێنم کردووە کە پزیشکی پسپۆڕی نەخۆشیەکانی منداڵانە. کاک دکتۆر بەخێر بێی. زۆر سوپاس کاک خدر، دەستتان خۆش بێ یاخوا. سەلامەت بی، زۆر سوپاس. کاک دکتۆر با پێش ئەوەی، هەموومان ئەزانین سەردەم سەردەمی کۆرۆنایە، بەداخەوە ئەم بەڵایە هەر کۆتایی پێ نەهاتووە، بەردەوامە و بەرەو وەرزی سەرما ئەڕۆین، تا ڕادەیەک قوربانیەکانی زیاترە بێ. پێش ئەوەی بڕۆینە سەر بابەتەکەی خۆمان کە تا ڕادەیەک بابەتەکەی خۆشمان هەر کۆرۆنایش ئەگرێتەوە، کۆرۆنایش یەکێکە دیکەیە لەو نەخۆشیانەی کە لە وەرزی سەرمایە زیاد دەکا یاخود بارودۆخی نەخۆشەکان خراپترە بێ. پێشووتر ئێمە لە سەرەتای کۆرۆنایا وامان بیستبوو کە منداڵ هەر هیچ مەترسی نیە، یاخود هەندێ هاوڵاتی ڕەنگە بە هەڵە تێگەشتبن کە گوایە منداڵان بە هیچ شێوازێک تووشی کۆرۆنا نابن. ئایا ئێستا و دواین زانیاری چیە سەبارەت بە دۆخی منداڵان لەگەڵ کۆرۆنایا؟ ئایا بەو شێوەیە تووشبوو هەیە، مردوو هەیە؟ زۆر سوپاس، دەستان خۆش بێ. بسم اللە الرحمن الرحیم. تابان کۆرۆنا وەکو پەتایەکی نەگریس کە زوربەی هەرە زۆری وڵاتان، ئەگەر بڵێین هەموو وڵاتێکی گرتۆتەوە. لە سەرەتا ئەو فکرەیە کە جەنابت باست کرد ڕاستە، ئەو کات وا بووە ئەزانرا کە مناڵ کەمتر تووشە بێ، موشکیلەی کەمترە، بەڵام بەداخەوە بە تایبەتی لە دوای مانگی دەوە ئیتر ڕێژەی تووشبوونی مناڵ بە کۆرۆنا بە ئاستێکی زۆر بەرز بۆتەوە، حەتا لە کۆتایی مانگی 10 16% و ئەوانەم لەسەر ئاستی جیهان نزیکی 16%ە ئێستا. واتە 16%ی تووشبووەکان منداڵە؟ مناڵن لە شوێنانی تر، بەڵام لە وڵاتی خۆماندا بە هۆی ئەوەی کە کەمتر فەحس ئەکرێ یا کەمتر، بەداخەوە کەلتوری ئێمە دەستنیشانکردن کەمە لێرە. دەستنیشانکردن کەمە و زوربەی هەر ئەڵێ سەرمای بووە، هەر ئەڵێ ئیتر شوشتوم وای لێ زیاتر بەو قسانە کە یانی ڕاستی ئەو کارئاسانیەش نیە کە زۆرترین فەحس بنێری بۆی ڕێژەکە دیاریکەیت، ئەگەر نا وەکو ڕۆژانە کە ئەیبینین و لە یانی ئەو کەیسانەی کە بەرچاومانەکەوێ ڕێژەکە ئەگەر زیاتر نەبێ کەمتر نییە لەو ڕێژەی لە ڕێژەی وڵاتان. لەو ڕێژەی وڵاتان کە دیاری کراوە. ئیتر بەس لە مناڵا ئەکرێ تۆزێک نیشانەکانی جیاواز بن، وەکو زۆرترین نیشانە کە هەبێ هەر وەکو گەورە تا گرنگترین و زۆرترین ڕێژەی هەیە لە ناو مناڵانە، یانی زۆرترینیان کە واتە باوترین نیشانەی کۆرۆنا لە منداڵانا تایە. لە مناڵانا تایە. دوای ئەوە ئەکرێ کۆکە بێ، بەڵام ئەوەی لە مناڵا ئێستا هەستی پێ ئەکرێت و پەتایەکی قورسی سکچوون و ڕشانەوە هەیە، سکچوونێک کە وێنەی نەبووە لەو وەرزەیە، یانی مانگی 11 و ئەوانە عادەتەن مەوسیمی سکچوون و ڕشانەوە نییە، بەڵام ئێستا سکچوون و ڕشانەوە بە ڕادەیەکی زۆر باوە، بە ڕادەیەک کە زوربەی ئەو زۆری ئەگەر بۆ نمونە 20 نەخۆش ببینی لانی کەم دەیان سکچوون و ڕشانەوەی لە ئێستایە کە ئیستیجابەی بە زوربەی عیلاجەکان نییە، عادەتەن 5 بۆ 7 ڕۆژە خایەنێ، گەورەترین موشکیلەش کە هەیەتی لەو کاتەیە ترسی وشکبوونەوە و یانی کاریگەری بکاتە سەر گورچیلەکانی. ئیتر لە مناڵا ئەو جگە لەو موشکیلەی موشکیلەیەکی تری هەیە کە بە زۆری لە مناڵا وا دەرەکەوێ کە کاریگەری بخاتە سەر دڵی مناڵەکە بە شێوەیەک کە خوێن. واتە کۆرۆناکە کاریگەری بکاتە سەر دڵی منداڵەکە؟ بەڵێ بەڵێ، بە شێوەیەک کە خوێنبەری دڵی فراوان ئەکا یان لە شێوەی کیسەیەک دروستی ئەکا کە خوا نەخواستە گەر بگاتە ئەو حاڵەتە عیلاجەکەی ئەگۆڕێ، ئەبێ ماوەیەکی باش عیلاج وەگرێ لە ژێر لە چاودێری. جیهاندا کاک دکتۆر نمونە هەیە کە کۆرۆنا منداڵەکەی توشی ئەوە کردبێ؟ نەک لە جیهاندا نمونە هەیە، لای خۆمان نمونە زۆرە. لە کوردستانیش؟ لە سلێمانیە بەڵێ کەیسی وا زۆر تەشخیس بووە و تەبعەن پێویستی بە ئیکۆیە، ئیتر ئەبێ لە دکتۆری پسپۆڕ ئیکۆی بۆ کا شتێکە کاک دکتۆر وازح ئەبێت. منداڵ لە چ تەمەنێکا لە کوردستان نمونە هەبووە؟ هیچ وەکو ئەو توشبوونە ئیتر عادەتەن مناڵ لە هەموو تەمەنێکا ئەگەری توشبوونی هەیە هەر لە ساڵی یەکەمەوە هەتا دوانزە و ئیتر بۆ سەریشەوە هیچ. یانی بەداخەوە کۆڕۆنا سنوور ناناسێ، نە سنوور ئەناسێ، نە تەمەنیش ئەناسێ، نە ڕەگەز و هیچ شتێک، هیچ شتێکی بۆ نییە. ئیتر زیاتر ئەو نیشانانەی کە دەرەکەوێ وەکو وتمان تایە، کۆکەیە، سکچوون و ڕشانەوەیە، پەڵەیە لەسەر پێستی کە دەرەکەوێ، دوایی عادەتەن مناڵەکە بێتاقەتە، بێ کاریگەری لەسەر گورچیلە ئەمێنێتەوە، کاریگەری لەسەر دڵ ئەمێنێتەوە. زۆر باشە دکتۆر خدر، قوربانیمان هەیە لە کوردستان بەهۆی کۆڕۆناوە منداڵ؟ زوربەی ئەوانەی ئێمە ئەیان بینین تەبعەن تا ڕادەیەک کاریگەری ئەکاتە سەر گورچیلە ئەکاتە دڵی ئەو مشک ئەو مناڵانی مشکلەیەکی تریان هەنە بۆ نمونە بۆ خۆی دڵی تەواو نییە یا بۆ خۆی شەلەل دەماغە بڵێنسیەکانی وەک پێویست وەکو مناڵ احتیادی پاک ناکرێتەوە دایمەن کاریگەری ڤایرۆسەکان لەسەری زیاترە و ڤایرۆس و بەکتریا لەسەری زیاترە بەڵێ زوربەی ئەوانە زۆریان بەهۆی ئەوە یعنی گیان لە دەست دەدەن ئێستا زۆرێکیان قوربانیش هەیە بەڵام بەڕاستی تا ئێستا وەکو پێویست ئاوڕ لە لایەنی مناڵان نەدراوەتەوە تکایە لەو بەرنامەیە هەر ئەو پەیامە بەس بێ کە ئەوە بگا کۆرۆنا بۆ مناڵیش خەتەرە مناڵ هەیە ئەگەر تووشی فراوانبوونی خوێنبەرەکان بێ یا ئەو کیسەیە دروست کا کیسی خوێنی دروست کا ئەحتیمالە بۆ ئەبەد پێویستی بە عیلاج بێ تکایە دایکان و باوکان ئیتر بەس بێ بڵێ مناڵەکەم سەرمای بووە مناڵەکەم بردە دەرەوە وای لێهات بەڕای من یانی ئەگەر بکرێت نەکا ڕاش زوربەی ئەو پەتا و شتانە باشترە دکتۆر بیبینێ لانی کەم جارێک خۆ تۆ زەرەر ناکەی گریمان ئینشاڵا کۆڕۆنا نییە ئیتر ئەوە باشتر بەس خوا نەخواستە کۆڕۆنا بێ و نیشانەی لەسەر دەرکەوێت و کێشەی بۆ دروست کا ئیتر ئەو کات چیمان بۆ مایەوە. زۆر باشە کاک زۆر بە قسەکانت من وایە خوێنمەوە بەڕاستی تا ڕادەیەک گازەندەیە لە دڵتا هەیە کە دایکان و باوکان فەرامۆش مناڵەکانیان لەو ڕۆ فەرامۆش کردبێ واتە بیانوو بهێننەوە بۆ نیشانەکانی منداڵەکانیان کاتێ پزیشک پێڵێ گومانی کۆرۆنام هەیە یاخود کۆرۆنایە بەڵام ئیهمالی بکەن. زۆر تەواوە کاک تورکجان یانی موشکیلەیەکی گەورەیە هەستەکەم لە بڵێین لە تەمەنی گەورەشا و موشکیلەیە هەبێ بەڵێ لە خەڵک وەکو گەورەشا هەیە. ستیگما لە کۆرۆنا گەشتوە یانی وەکو شتێک کە عەیبەیەکە وەکو شتێک شورەیی بێ یانی هیچ شتێکی خراپ نیە کۆرۆناش وەکو ڤایرۆسەکانی تری تر دروستکراوی خوای گەورەیە تاقیکردنەوەیەکە هاتووە توشی ئەبین و زوربەی هەرە زۆری وەکو زانراوە هەموومان ئەیزانین بە سەلامەتی تێپەڕێن و هیچ کێشەمان بۆ نیە تەبعەن قوربانیش هەیە و ئیتر ئەوەی بێتە ڕێمان هەر ئەوەیە ئیتر پێویست ناکا زوربەی زوربەی کە لێ پرسی لە عایلەکە یان لە ماڵەوە کەسێک توش بووە تەبعەن زوربەی ئەڵێن نەخێر تۆ ئەبێ بە شێوەیەکی تر بۆی بچی ئەبێ بڵێ کەستان سەرمای بووە کەستان کۆکە و هەڵامەتی هەیە بە هیچ شێوەیەک یانی وەکو عەیبەی لێ هاتووە باسی ئەگەر بڵێی ماڵی ئێوە کۆرۆنای هەیە مناڵەکەش هەیەتی کە شتێکی زۆر ئاسایشە زوربەمان گرتوومانە تەبعەن کۆرۆنا لەگەڵ پەتای وەرزی تەنها ڤایرۆسەکەیان جیایە ئەم ڤایرۆسەکە تەنها ناوەکەیان جیایە هیچ فەرقێکی نییە ئەسڵەن عیلاجەکانیش خۆتان ئەزانن هەمووی هەر ئەو عیلاجانەیە کە ئەعڕازەکانی پێ چارەسەرەکەی گەرنا عیلاجێکی بنبڕ نییە تا ئێستا بۆ خۆمان. زۆر باشە کەواتە وەک وتت بەداخەوە کۆرۆنا لە منداڵدا هەم قوربانی ئەبێت هەم توشی گرفتی گەورەیان ئەکا بە ئەگەرێک بە ئەگەر وانیە؟ بەڵێ. بە ڕێژەیەکی دیاری کراو. بە ڕێژەیەکی دیاری کراو من بەس پەیامەکەی یانی بگا بە حکومەت بگا بە دایک و باوکان بەڵێ. کە کۆڕۆنا موشکیلەیە لە کێشەیەکی منداڵیشدا. گەورەیە لە مناڵاندا ئێ دەست خۆشیش لە حکومەت ئەکەین بۆ داخستنی مەکتەبەکان بەڕاستی هەر ڕۆژ ڕێژەکە ڕۆژانە کە نەخۆشە بینی ئەزانی هەستی کردوە کاتی کرانەوەی مەکتەب و داخستنی مەکتەب جەنابت زۆر کاک زۆری دکتۆر فەرقە. وەک پزیشکێک ئەم قسەیەکەی تەنها لە ئەنجامی ئەو ئەزموونەی ڕۆژانە نەخۆشەکان ئەبینی بەڵێ بەڵێ من بەس لە ئەنجامی مەترسی بۆ منداڵان ئەسڵەن وانیە؟ من بە باشی ئەزانم بیر لەوە بکەنەوە درێژی کەنەوە لانی کەم تا ئەو مەوسیمی مانگی دوانزە و مانگی یەکیش باشترە دوو مانگی مەکتەبمان بڕوا نەک تەمەنی ئازیزانمان بڕوا بە واتە تایبەتی هێندە مناڵ. مەترسی کۆڕۆنات بەدی کردووە بەڵێ لە بەڵێ منداڵدا؟ بەڕای من باشترە تا وەرزی زۆر سەرما باش. تۆزێک باشترە بێ درێژ یانی ئەو ماوەیە درێژ کرێتەوە کە مەکتەب داخراوە. زۆر باشە کاک دکتۆر بەو هیوایەی ئەم بەڵایش لە کۆڵی هەموومان بێتەوە. زۆر باشە دکتۆر خدر بە نیسبەت کۆڕۆناوە بەداخەوە بەڵام ویستم پرسیارێکی دیکە بکەم ئایا ئەو نەخۆشان یاخود ئەو منداڵانەی کە دێنە لای ئێوە تووشبووی کۆڕۆنان بە هیچ ڕێگایەکی دیکە بەلاڕێدا نەڕۆشتوون وەک دەڵێ misdiagnose و mismanagement کرابن بە هەڵە دەستنیشان کرابن چونکە خۆت ئەزانی وڵاتی ئێمە وڵاتێکی تا ڕادەی ئێستایش پشت بە کۆمەڵێک کلتورە بەسێ ڕەنگە تا ئێستایش هەندێ وەک دەڵێ دەرمانی کوردەواری و لاکۆڵان و ئەمانە بەکار بێ بۆ لە بری ئەوەی بە ڕێگایەکی زانستیا بڕۆن ئایا ئەو نەخۆشانی دێنە لای ئێوە پێشووتر بە ڕێگای هەڵەدا نەڕۆشتوون وای کردبێ هەم دەستنیشانکردنی کۆرۆناکە بەلاڕێدا ببا هەم دوای بخات کە زیانی پێ بگەیەنێ؟ دەست خۆش بۆ پرسیارە بەڕاستی لە جێی خۆیەتی بەڕاستی نەک هەر بۆ کۆرۆنا بۆ زوربەی نەخۆشیەکان وایە بۆ زوربەیان ئیتر بەداخەوە لا کۆڵان و. عیلاج وەرگرتن لە دەرەوە بە بێ ڕێنمایی دکتۆر و ئەوانە کاریگەریەکی زۆر خراپی خستۆتە ناو کای تەندروستیەوە. زوربەی کە یەتە لای تۆ زوربەی عیلاجی التهابی وەرگرتووە زوربەی لە نۆڕینگە ملیەکان وانیە؟ بەڵێ لە نۆڕینگە ملیەکان وەریگرتووە. کێشەکە ئەوەیە بەبێ تەشخیس بەبێ هەموو شتێک عیلاجەیەن یانی نەخۆش یەت سێ جۆری التهاباتی پێیە کە ئەسڵەن ڤایرۆسە تۆ هەرچەند بەو چەکی خۆی نەبێت تەقەت نەکرد ئیتر تەقەکردنەکەت بەلاشە تۆ ئەنتیبایۆتیک بۆ بەکتریایە تۆ چی لێکەی لە ڤایرۆسە ئیتر زوربەیان کە یەن کاری بڵێین لە سنگیانە التهابات دروست بووە احتیمالە وشکبوونەوەی زۆر بووبێت و لەس کاریگەری لەسەر گورچیلەکان دروست کردبێ ئیتر دوایش کە پێڵی کۆرۆنایە هەر تۆزێکی تر هەر دوورەکەوێتەوە هەتا مناڵەکە بە تەواوی هیلاکە بێ و جاری وایە کە پێشت وتووە ئیتر هەرەچێتەوە شوێنی تر و لە شوێنی تر عیلاج وەرەگرێ بەداخەوە. بەداخەوە زۆر باشە. بەڕای من عەفو کاک دکتۆر گیان بەڵایەکی تر لە دوای کۆرۆنا بەڕێوە بێ بەڵای resistance ی ئەنتیبایۆتیکە یانی کاریگەری نامێنێ عیلاجی التهابات کاریگەری نامێنێ یانی بەداخەوە بەداخەوە کۆمەڵگەی ئێمە بۆتە موختەبەرێک بۆ تاقیکردنەوەی عیلاجی التهابات بەبێ ئەوەی هیچ کاریگەریەکی هەبێ هیچ زەڕوریاتێک هەبێ بۆ نەخۆشی ڤایرۆسی ئیتر ئەو بەپێی پێویستی خۆی ئەبێ بەکاربێ یانی لە هەندێک شوێنا ئەبێ یانی ئێستا دوایش ئەگەر مەجال بوو باسی کەین بۆ ئەوانەی کە تووشی بڵێین ئیلتیهابی قوڕگە بن ئیتر هەنێ نیشانەی هەیە هەندێ شێوازی هەیە کە بە culture تەشخیسی ئەکەی و جۆرێکی بەکتریایە ئەوە زەڕوڕە ئەنتیبایۆتیک وەگرێ لە ژێر چاودێری دکتۆرا و چونکە دوایی لە ئەگەر وەری نەگرێ ئەنتیبایۆتیک کاک دکتۆر بۆی هاوڵاتیانیش لایان ڕوون بێ مەبەستت لە بەکارهێنانی دەرمان یاخود با بڵێن شروبی ئیلتیهاباتە شروبی ئیلتیهاباتە کە بەداخەوە ئێمە لە بەرنامەیەکی تایبەتیش کاک دکتۆر باسمان کرد بەڕاستی ئێمە بەرنامەیەکی تەندروستیمان تەرخان کرد بۆ antibiotic resistance لە منداڵان و لە گەورەیشدا. چووینە تاقیگەکان پشکنینەکانمان وەرگرتەوە کە blood culture زەرعی خوێن بۆ نەخۆش کراوە لە 14 دەرمان تەنها بە یەک دەرمان sensitive ە کە مناڵێکی دوانزە ساڵ مناڵێکی هەشت ساڵ کە ئەمانەمان باس کرد بەداخەوە ئاماژەت بە خاڵێکی جواندا بەڵام من لێرەوە پرسیاری فەرمی بەرنامەکەی خۆم دەست پێ ئەکەم لەم وەرزی سەرمادا لەگەڵ هاتنی وەرزی سەرمایە ئەو نەخۆشیانە ئەو حاڵەتانە چین کە زیاتر تەشەنە ئەکەن لە منداڵاندا پەیدا دەبن؟ من دەزانم هەموو ئەم حاڵەتانە کە بەهۆی وەرزی سەرماوە دێ و ئێستا جەنابت باسی ئەکەی کە لە منداڵا منداڵا دەرەکەوێ وەک دەڵێ دایک و باوکی دەڵێن سەرمای بووە هەموو ئەمانە چەندین دەستنیشانکردنی جیاوازن چەندین نەخۆشی جیاوازن بەڵام ڕەنگە بەداخەوە بەشێکی زۆری دایکان و باوکان هەمووی بە یەک دانە بیبینن ئەمە قەساباتێتی یاخود ئەمە پەتای گرتووە و یەک دەرمانیان بدرێتێ و لەملاولا کۆمەڵێ ئەنتیبایۆتیک وەک جەنابت فەرمووت پێیان بدرێ بە هەڵە. بۆیە پێم باشە پێم بڵێی ئەو حاڵەتانە، ئەو نەخۆشیانە چین کە لە وەرزی سەرمایە لە منداڵانا زیاد دەبن؟ بەڵێ. زوربەی نەخۆشیەکان ئەکرێ لە وەرزەکانی تریشا هەبێ بەڵام زیاتر سەرهەڵدانەکەی و بیئەی گەشەکردنەکەی لەو سەرماوسۆڵەیە بەتایبەتی مانگی دوانزە و یەک ئیتر تا نزیکی مانگی سێ. ئەگەر بە شێوەیەک دابەشی کەین بەشی سەرەوەی بۆری هەناسە و بەشی خوارەوەی بۆری هەناسە ئیتر لە هەموویان باوتر کە ساڵانە لە جیهاندا لەو لە تەمەنی مناڵیە و لەو وەرزەیا زۆرە پەتای وەرزی احتیادیە کە عادەتەن نیشانەکانی زوربەمان پێی ئاشناین کە هەنێ نیشانەی بەداخەوە لەگەڵ کۆرۆنای وەکو یەکە بۆیە باشترە ئەمساڵ یانی لانی کەم ئەمساڵ زوربەی ئەوانەی کە پەتایەک شتێکیان هەیە لانی کەم ئەگەر بتوانرێت دکتۆر لە خەستەخانەکان بیبینێ زۆر باشترە بێ. ئەگەر دکتۆری مناڵانیش بێ باشترە. باشترە یانی بە پێی تەمەن عادەتەن تا ئەگەر بکرێ لانی کەم تا 14 15 ساڵ دکتۆری مناڵان بینێ ئیتر دوای ئەوەش دکتۆری هەناوی بیبینێت. زوربەیان نیشانەکانیان بۆ نمونە ئاوی لوتی هەیە، لوتی ئەگیرێ، گەندە تایەک یانی کەمێک تای ئەبێت، سوکە کۆکەیەکی ئەبێت، ئیتر ئەوانە نیشانەکانی ئینفلۆنزا بێ تاقەت چ هەڵامەت یاخود ئینفلۆنزای وەرزی؟ بەڵێ وەکو تەبعەن هەردووکیان هەیانە، تۆزێ خواردنی کەمەکە، ئیتر ئەوەی کە لێرەیا زەڕوڕە تۆ ئەتوانی یەک دوو ڕۆژ لەسەری وەستای بەڵام هەستت کرد نیشانەکانی باش نابێت و وردە وردە بەرەو خراپی ئەچێ تایەکەی زیاکە بۆ نمونە خواردنی باش نییە هۆشی وەک پێویست نییە لەو کاتانە زۆر زەڕوڕە دکتۆر بیبینێت یانی تۆ هەندێک شتی سنووردار هەیە لە ماڵەوە توانی بیکەیت شتی تر ناتوانی بیکەی یانی ئەتوانی لوتی بۆ مناڵەکە خاوێن کەیتەوە شتێکی باشە ئەتوانی هەندێک وەکو OTC ئەو عیلاجانەی کە ئەدرێ لە بازاڕ یانی پاڕاستۆڵ وانە توانین ماڵەوە بەکاری بێنین بەڵام کە عادەتەن لە سێ ڕۆژ زیاتری خایاند باشترە دکتۆر بیبینێت دوای ئەوە نەخۆشیەکی تر کە زۆر باوە لەو وەرزەیا لە وەرزەکانی تریشا هەیە. کۆکەی کەڵەشێرییە کە لەوەیە بینەرانیش زوربەی پێی ئاشنا بن ئەوانەی مناڵەکەیان تووشە بێت ئەویش هەر بە جۆرێکی بە جۆرە ڤایرۆسێکە دوو جۆری هەیە یەکیان ڤایرۆسەکە یەکیان هەر spasmodic ە هەر بۆ خۆی مناڵەکە ئەو مناڵانەی تووشە بن ساڵانە عادەتەن تا تەمەنیان تۆزێ ئەڕوات و گەورە ئەبن دووبارە ئەبێتەوە ئەوەش لە ماڵەوە توانی تۆزە لەسەری بوەستی ئەگەر هەر لە کاتی کۆکەیا بێ تەنگە نەفەس نەبێ شینبوونەوەی نەبێ مناڵەکە احتیادی نان بخوا هۆشی باش بێ بەڵام هەر کاتێک هەستت کرد لە کاتی دانیشتنا یانی لە کاتی ڕێستا بۆ نمونە تەنگە نەفەس بێ خوانەخواستە سیا بڵێ شینبوونەوەی هەبێت بڵێین وردە وردە هۆشی وەک پێویست نەبێ لەو حاڵەتانەیە ئەبێ ڕاستەوخۆ بچێتە خەستەخانە چونکە شتێکی تاریئەیە و ئەبێ بە زووترین کات لە ژێر چاودێری دکتۆرا عیلاجی تایبەتی ئەمە بۆ ئەوەیانە بکرێت. کە تەبخیری بۆ ئەکرێ کۆکەی بەڵێ بەڵێ لە کەڵەشێری هەندێ حاڵەتا لە هەندێ تەبخیرەکە حاڵەتا زەڕوورتە بەڵێ. لە هەندێ حاڵەتا ئەتوانی بە دەرزی ئەوێت لە هەندێک بەڵێ. حاڵەتیشا ئەتوانی بە شڕوبێک حەلی کەیت و یان بەس بە هەڵمێکی ئیعتیادی هەڵمێکی ئیعتیادی بۆ بکەیت کە پێویست ناکا مادەی بڵێین وەکو باو ئەو مادەی کە زەڕوڕەتیە بێ هەر لەوانەیە normal saline ێک کیفایەت بێ لە هەندێک حاڵەتا کە شتێکی بەسیت بێ. کاک دکتۆر لێرەیا بدوەسێنم ئەم حاڵەتە کە پێی دەوترێ croup مەبەستت لە کۆکەی کەڵەشێری ئەمە باوە بە دڵنیاوە لە منداڵاندا هەندێک دایک و باوک وایان لێ هاتووە کاتێ یەک جار منداڵەکەیان تووشی ئەم نەخۆشیە دەبێ دەبینن لە نەخۆشخانە دەرزیەکەی بۆ ئەکرێ بۆ نمونە هەڵمێکی بۆ ئەکرێ بە ئامێرەکە هەموو جارێ دواتر ئەم منداڵە ئیتر ئەگەر پەتای هەڵامەت بگرێ ئەگەر پەتا بگرێ ئەگەر هەر نەخۆشیەکی دیکە بگرێ پەیوەندی بە سەرماوە هەبێ یاخود نیشانەکانی ڕێڕەوی هەناسەی هەبێ بەداخەوە دەڕۆنەوە نەخۆشخانە بە بڕیاری خۆیان نەک بە بڕیاری پزیشک داوای تەبخیر ئەکەن ئەڵێن ئێمە ئەم منداڵەمان تا تەبخیری بۆ نەکرێ باش نابێ قسەی تۆ چیە بۆ ئەم حاڵەتە؟ تەبخیر مادام عیلاجە ئیتر ئەبێ بە پێی پێویستی خۆی بەکار بێ. ئەگەر لە پێویستی خۆی زیاتر بێت زۆر خراپە ئەو مادەیەی تیایەتی لەوایە بۆ نمونە لێدانی دڵ زۆر سەری کا مشکیلە بۆ دڵ دروست کا مشکیلە بۆ هەناسەدان دروست کا کێشەمان زۆرە لەگەڵ ئەوەیە ئەسڵەن زوربەی ئەوانەی کە نەخۆشیەکی تایبەتیان هەیە نابێ هەڵمەکەیان هەر بۆ بکرێ بۆیە داواکردنی ئەو هەڵمە هیچ عیلمی نیە و نابێت تۆ لە خۆتەوە داوای بکەیت هیچ زەڕور نیە بە پێی پێویستی خۆی نەبێ لە کاتی بۆ نمونە تەنگە نەفەسیە دەنگی کۆکەکە وەک کەڵەشێری لێیە مناڵەکە ناڕەحەتە بێ هۆشی کەمە بێ ئەوە بە پێی پێویستی خۆی و لە ژێر چاودێری دکتۆرا بەکار بێ یا هەستەکەی مناڵەکە ئەگەر دوای باسی کەین حەساسیەتی هەستیاری بۆریچکەکانی هەوای هەیە و بە پێی سەماعەکە خیزەی سەر سنگی زۆرە ئەوە باش ئەبێ بەکار بێت و بە پێی ڕێنمایی دکتۆر جورحەکەی بۆ دیاری کرێ کاتەکەی بۆ دیاری کرێ تا چەند ڕۆژ بەکاری ئەهێنێ ئەو بە پێی زەڕوڕیاتە. ئیتر بۆیە بەس لەسەر croup ەکە یەک شت ئیحتیمالە لە 24 سەعاتا وردە وردە باشە بێ بەڵام هەندێک جار ئەبێتە ئیلتیهاباتی بەشی خوارەوە بەشی خوارەوەی بۆری هەناسە ئیتر ئەوە شتێکی باوە لە دوای croup ا لەوەیە تا ماوەیەک کۆکەیەکی نەرمی بمێنێ شتێکی بمێنێ یانی پێویست بە دڵەڕاوکێ ناکا کە عیلاجت وەرگرت و لە ماڵەوە متابعەی کە وردە وردە شلەمەنی شتی تۆزێ مەیلۆ گەرم بیەیتێ بیپارێزە لە سەرما و لەو شتانە بۆ خۆی وردە وردە بە پێی کات باشە بێت. ئەمە croup کاک دکتۆر ببورە ئەمە وەک croup چی دیکە لەو نەخۆشیانە کە. ئینجا لە بەشی سەرەوە ئەوەی کە لەو وەرزەیا زۆر باوە ئیلتیهابی گوێی ناوەڕاستە لە مناڵا ئەوەش دانەیەکیانە کە زۆر زۆر باوە زوربەی ئەو مناڵانەی کە یەن بە تا بە بڵێین گریانێکی زۆر ئەوانەی لە ساڵی یەکەمیانە شیر نەخواردن یانی زوربەیان نیشانەکانی غازات و ئەوانەیان هەیە یان دوسێ شت هەیە تێکەڵە بێ بۆیە شەرت نیە هەموو گریانێک و هەموو تایەک ئەوە یان هەر مناڵ شەو گریا بڵێی ئیتر غازاتیەتی ئیحتیمالە ئیلتیهابی گوێی ناوەڕاستی هەبێت لە دوای ئەوە زیاتر لە وەر لەو وەرزەیا ئیلتیهابی جیوبەکان زیاکا بەڵام زیاتر لە بەش لە تەمەنی بڵێین سەروو چوار ساڵ و ئەوانەیە زۆرە. دانەیەکی ترمان هەیە جگە لە ئیلتیهابی لەوزەکان و کە ئاڵوەکانی پێ ئەڵێن کە وەش عادەتەن ساڵانە دووبارە ئەبێتەوە هەموو مناڵێک ئەو نەخۆشیانە ئەگرێ ئەسڵەن flu ەکە زۆر ئاساییە گەر مناڵ ساڵی چوار پێنج جار بیگرێت. جۆرێکی ترمان هەیە لەبەرئەوەی کە ئەنتیبایۆتیکەکە باسمان کرد واش نەبێ بڵێین هەر نابێ بەکاری بێنین بەپێی زەڕوریاری خۆی زەڕوڕە جۆرێکی بەکتریا هەیە کاک تۆر تۆش وەک ئاگاداری streptococcus ە کە بڵێین ئیلتیهابی لەوزەکان و قوڕگ دروستی ئەکات کە ئەمەش پێویستی بە بینیە چونکە عادەتەن تایەکی زۆریان لەگەڵە خیزانەوەی بڵێین قوڕگی لەگەڵە، تای لەگەڵە، سەرێشەی لەگەڵە، عادەتەن لە تەمەنی چوار بۆ پانزەیە بە زۆری، لەم کاتانەیا پێویستە عیلاج وەرگرێ کە تەشخیسەکەشی زیاتر بە وەرگرتن یانی بە culture ە کە. وەکو swab ێک وەرەگیرێ لە واتە زەرعێکی بۆ ئەکرێ دەربکەوێت چ بەکتریایەکە. چ بەکتریایەکە و چ ئەوەکانی بڵێین ئەنتیبایۆتیکەکە یان عیلاجی التیابەکەشی بۆ ماوەیەکی دیاریکراو چونکە گەر بەکار نەیە هەندێک لە مناڵەکان دوای ماوەیەک یانی کێشە بۆ سەمامەکانی دڵی کێشە بۆ گورجیلەکانی دروست دەبێت بۆیە ناشڵێین ئەنتیبایۆتیک بە هیچ شێوەیەک بەکار نێ بەڵام بە پێی حاڵەت و زەڕوریاتی خۆی و لە ژێر چاودێری دکتۆرا ئەبێ بەکار بێت. زۆر باشە کاک دکتۆر بەڵێ لەم نەخۆشیانەی کە باست کرد کە زۆربەی بەهۆی سەرماوە دێ یاخود با بڵێین لە وەرزی سەرمایە زۆرە بێ پێم وابێ چوار پێنج نەخۆشیت باس کرد کە ڕەنگە لە هەمویانە تا هەبێ ئیشتیهای مناڵەکە تێک بچێ بۆ نمونە مناڵەکە بێ تاقەت بکە بەڵام تەنها یەک دانەیان ئەنتیبایۆتیکی ویست وانە من وا تێگەشتم تەنها ئەوەی کە هەوکردنێکی بەکتریاییە بەڵام ئەم حاڵەتانە هەموویان قسەکەی من لەو ڕووەوەیە ئەم حاڵەتانی کە باست کرد دایک و باوک پزیشک نەبێ و بە تایبەتی پزیشکی منداڵان نەبێ ناتوانێ لە یەکیان جیا بکاتەوە کە ئایا ئەمە کام لەم حاڵەتانەیە دەرمانەکەی چییە چارەسەرەکەی چییە بەڵام بەداخەوە لە کۆمەڵگەی خۆمان دایکان و باوکان بە بیر و ڕای خۆیان یاخود بە بیر و ڕای کەسێکی دیکە کە پزیشک نییە دەرمانیان پێدەن هەمووشیان دەرمانێکیان پێ ئەدەن کە ئەنتیبایۆتیکی تیایە واتە یەکەمین دەرمان کە بۆ کۆکە و بۆ تای منداڵ ئەدرێ بەداخەوە ئەنتیبایۆتیکە دەرمان شروبی التهابە کە هەندێک جار دایکانیش خۆیان باسیەکەن ڕەنگە هەندێک نەخۆشی دیکە مابێ کاک دکتۆر باسی بکەین کە پەیوەندیان بە سەرماوە هەبێ بەڵام ناوبڕێک وەرەگرین خۆشەویستان پاش ناوبڕێکی کورت و دەگەڕێینەوە لاتان. تەندروستی بە سپۆنسەری نەخۆشخانەی بەخشین. دەرمانخانە بە باشترین جۆرەکانی دەرمان. تاقیگە بە پێشکەوتووترین ئامێرەکانی سەردەم. نەشتەرگەری، هەموو جۆرە نەشتەرگەرییەکی تیادا ئەنجام دەدرێت. هۆڵی لەدایکبوون. بەشی چاودێری ورد. سەنتەری ددان و جوانکاری ددان. سەنتەری پێست و جوانکاری، هەموو جۆرە کارێکی پێست و جوانکاری تیادا ئەنجام دەدرێت. سەنتەری تیشک و سۆنار، X-ray، CT scan، مامۆگرافی، MRI، یەکەی نەبەکام بۆ منداڵانی تازە لەدایک بوو. بەشی چارەسەری سروشتی تایبەت بە دووبارە ڕاهێنانەوەی نەخۆش. کلینکی ڕاوێژکاری، زیاتر لە 25 کلینکی ڕاوێژکاری بۆ هەموو پسپۆڕییەکان. قاوشی گەورە ساڵان بۆ ئەو نەخۆشانەی پێویستیان بە مانەوە هەیە. قاوشی منداڵان بۆ منداڵانی نەخۆش و حاڵەتە کتوپڕەکان. بەشی هەناوبینی، سورێنچک، گەدە، دوانزەگرێ و سییەکان. تاقیگەی خانە و شانەزانی بۆ پشکنینی ئەو پارچە وەرگیراوانەی لە نەشتەرگەری وەردەگیرێن. ژووری یاری منداڵان. چێشتخانە و کافتریا. تەندروستی بە سپۆنسەری نەخۆشخانەی بەخشین. بەڵێ خۆشەویستان بەردەوامین لەگەڵتان باسی ئەو نەخۆشیانەمان دەکرد یاخود ئەو حاڵەتانەمان دەکرد کە لە وەرزی سەرمادا بەسەر منداڵاندا دێ یاخود لە منداڵاندا زیاد دەکات. دکتۆر خدر گەشتینە کوێ؟ هەندێ نەخۆشیت باس کرد پێم وابێ کە لە وەرزی سەرمادا زیاد دەکەن چی دیکە ماوە کە باسی بکەی؟ کاک تۆر گیان ئەگەر باسی ئەو نەخۆشیانە بکەین کە بەشی خوارەوەی ڕێڕەوی هەناسە و سیستەمی هەناسەدان ئەگرێتەوە. بەڵێ. نەخۆشیەکێکە لەو بە تایبەتی لە ساڵی یەکەم و دووەما زۆر زۆر باوە کە پێی ئەڵێن bronchiolitis یان هەوکردنی ڤایرۆسی بۆریچکەکانی هەوا کە ساڵانە زۆر دووبارە ئەبێتەوە ئیتر هەمووی هەر بە ئیلتیهابی سونگ و بەوانە تێکگەشتووە کە بۆ خۆی مناڵەکە جاری وایە هیچ کێشەیەکی نیە تەنها بە سەماعەکە گوێت لە خیزەی سنگی ئەبێ هەندێک جاریش کۆکەی لەگەڵە تەنگە نەفەسی لەگەڵە. شیرخواردنی وەک پێویست نیە ئیتر وەکو ئەوانەی سەرەوە بەڵام لەو حاڵەتانەی کە زەڕوڕە دکتۆر بیبینێ هەر کاتێ هەست هەستمان کرد کە مناڵەکە بۆ نمونە تەنگە نەفەسە بۆ نمونە شیرخواردنی وەک پێویست نیە بۆ نمونە ئەو خواردنێکی ئەیخوا ئەیهێنێتەوە ئەڕشێتەوە لەو حاڵەتانەیە زەڕوڕە دکتۆر بیبینێ تەنها تۆ کە لە ماڵەوە بتوانی شتێ بکەی ئەگەر قەترە و شتی normal saline توانیت بەکار بێنی بۆ لوتی لوتی بکاتەوە ناو دەمی خاوێن کەیتەوە ئیسراحەتی پێ بەی شلەمەنی و سەوایلی و یانەوانەی کە زەڕوڕە بیەیتێ بۆ بیپارێزی لە وشک بوونەوە خۆی لە خەستخانەشە عیلاجێکی وای نییە عیلاجێکی دیاریکراو چونکە وەک وتمان نەخۆشی ڤایرۆسی وایە عیلاجی نییە بەس ئەعڕازەکانی حەل ئەکەیت تۆ بۆ نمونە تای هەیە عیلاجی تایەکە ئەکەیت ئەگەر سنگی خیزەی هەیە چارەسەری خیزەکە ئەکەی ئیتر بە پێی زەڕوڕیات و ئەگەر ئۆکسجینی کەمە ئۆکسجینی ئەیتێ بە پێی زەڕوڕیات ئەعڕازەکانی چارەسەرەکەی نەخۆی. نەخۆشیی تر کە زیاتر لەو مەوسیمەیە هەر بۆ خۆی هەیە لە چوار فەسڵەیە نەخۆشی ڕەبوو بەڵام لەو نەخۆشی ڕەبووە وانیە؟ بەڵێ بەس لەم وەرزەیە زۆر تیکرارە بێتەوە زۆر داخڵە بێ لە خەستەخانە یانی وەزعیان خراپە بێ ئیتر بۆیە ئاگاداری دایک و باوکان ئاگاداری مناڵەکانیان بێ لەو وەرزە ئەو عیلاج و چارەسەرانەی کە لەسەریەتی بۆ ڕەبووەکە بە ڕێک و پێکی بەکاری بێنێ بیپارێزێ لەو ناو بڵێین لە تێکەڵ بوون تۆزێ موشکیلەیە جگەرە کێشان و هەوای سارد و تەڕەشوح و ئەو شتانە هەمووی کاریگەری خراپی هەیە هەنێ جۆری دەرمان هەیە وەزعەکە خراپەکە کە لەوەیە زیاتر لەو وەرزەی ئێستا بەکاربێت تا وەرزەکانی تر بۆیە بێ وریا بین ئەو حاڵەتانەی کە مناڵەکە بە هەمان شێوە تەنگە نەفەسە بێ ناڕەحەتە بێ شتێک بێ بە زووترین کات بیهێننە خەستەخانە و ئەبێ لەلایەن دکتۆری پسپۆڕەوە ببینرێت. ئەوە زۆر شێکێکە باشە. لە لەوانەی کە عادەتەن لەو وەرزەیا زۆرتر دووبارە ئەبێتەوە. ئەوەی ئەمەوێ باسی کەم ئەو نەخۆشیە ڤایرۆسیانە ئەگەر هەندێک جار هەندێک جار ئیحتیمالە تووشی ماوەیەک بمێنێتەوە لە دوای هەفتەیەک دوو هەفتە کە مایەوە موشکیلەی تر دروست دەکا بۆ نمونە هەر لەوەیە پەتایەکی ئیعتیادی بێ بەڵام لێیە بێت بە ئیلتیهابی گوێی ناوەڕاست لێیە بێ بە ئیلتیهابی جیوبەکان لێیە بێت بە ئیلتیهابی ئیلتیهابی سیەکان، pneumonia، موشکیلە ئەوەیە بۆیە ئەگەر هەر تایەک سێ بۆ پێنج ڕۆژ زیاتری خایەن ناڕەحەتیەک کۆکەیەک بۆ دڵنیایی زیاتر ئەبێ دکتۆر بیبینێ ئیتر ئەوەی باس باسی کەین لێرەیە ئیلتیهابی سیەکان کە بە pneumonia ناسراوە ڕەنگە دەرئەنجامی هەیە هەردووک جۆر ئەتکرێ ڤایرۆسی بێ ئەکرێ بەکتریا بێ وەکو ئێستا لە کۆرۆنا کە ڤایرۆسیشە و ئەشیکا ئەکتریە بەکتریا بێ بۆیە لەو حاڵەتانە بە پێی پێویست فحوصات و ئەشیعەی ئەوێت و ماوەیەک لە ڕەنگە پێویستی بە مانەوە بێ لە خەستەخانە و دوای تر عیلاجی ئەیەتی و متابەعەیەکی جوانی ئەکەی چونکە هەتا ئەشیعەکە وەک ئەوەی کە بۆ نمونە سێ ڕۆژ چوار ڕۆژ لەسەر عیلاجە دایکی یا باوکی داوا ئەکا ئەشیعەکەی دوودوارە کەینەوە بۆ ئەوەی بزانین باشتر بوو یان نا نابێ لە پەلە بکەین کە عادەتەن کاتی ئەوێ لانی کەم چوار هەفتەی ئەوێت تا کاریگەری ئیلتیهاب و ئەو ئیلتیهابەی دروست بووە لەسەر ئەشیعەکە نامێنێت و تۆ هەڵیەسەنگێنی بزانین ماوە یان نەماوە کەم بووە یا زیاد بووە. زۆر باشە کاک دکتۆر ئەمەوێ بە کورتی باسێک لە دەستنیشانکردنی ئەم نەخۆشیانە بکەین کە باسمان کرد ئەو نەخۆشیانی لە وەرزی سەرمادا زیاد دەکەن هەر لە هەڵامەت و پەتای وەرزی و کۆکەی کەڵەشێری و هەوکردنی ڤایرۆسی بۆریچکەکانی هەوا هەموو ئەمانە تاوەکو pneumonia ش هەوکردنی سییەکان دەستنیشانکردنیان بە چ ڕێگایەکە بە گشتی ئایا تەنها لە ڕێگەی نیشانەکانەوە لە پشتی مێزەکەتەوە توانی بە منداڵەکە بڵێی ئەوە یەک فڵان نەخۆشیە یاخود پێویستی بە ڕێگای دیکە هەیە پێویستی بە پشکنینی سەریری هەیە هەندێ جار پێویستی بە پشکنینی خوێن و تیشکیش ئەبێت. بەڵێ. کاک دکتۆر گیان بۆ هەموو نەخۆشیەک نەک هەر ئەو نەخۆشیانە بۆ خۆت ئەزانی بە پێی ئەبێ مێژووی نەخۆشیەکەی لێ پرسی زوربەی شتەکانت بۆ ڕوون ئەبێتەوە یانی لێ پرسی لە کەیەوە وایە چەند ڕۆژە وایە چیتری لەگەڵدایە پرسیارەکان زەڕوڕە یانی زۆر زۆر زەڕوڕە دایکەکە وەک خۆی کە یانی چۆنە نەک زیا و کەم وەک خۆی جواب باتەوە یانی لە کەیەوە وایە چەند جاری تر وای لێ هاتووە مناڵی تریان هەیە لە ماڵەوە وابێ یان نا بە پرسیارەکانت ئەگەیە بەشێکی تەشخیسەکە بەڵام ئەو کات مەجموعەیەک یانی تۆ نازانی بۆ نمونە پەتایەکی ئاساییە بۆ نمونە ئیلتیهابی سنگە ئیلتیهابی سیەکانە ئیلتیهابی قوڕگ و لەوزەتێنە بەس بە پرسیارەکان سێ چوار شتت بۆ دەرەکەوێ دوای کە فەحست کرد و مناڵەکەت بینی ئیتر بە سەیرکردن بێ بە فەحسی سەریری بێ بە پێی. پێوانەی تاو بە پێی سەماعە و ئەو ئەوانە بەشێکی ترت بۆ ڕوون ئەبێتەوە یانی ئەو کات ئەگەر چوار دانەت دانابێ لەوەیە بۆت ببێ بە دوو ئیتر بەشێکی کەمی ئەمێنێتەوە پێویستی بە فحوصاتی موختەبەری هەیە یانی هەندێکیان کە بۆ نمونە ئیتر فەحسی خوێن بێ ئەشیعە بێ ئیتر swab و وەرگرتنی بڵێین swab بێ لە قوڕگی مناڵەکە لە هەر شوێنێک لە لوتی بە پێی زەڕورەت سەیرکردنی گوێی بێ بە ئامێری تایبەت ئیتر بە هەموویان ئینجا ئەتوانی تۆ تەشخیسی مناڵەکە بکەی یانی ئاستەمە ڕاستەوخۆ بە پرسیارێک یا بە نیشانەیەک تۆ بڵێی فڵان نەخۆشیەتی. ئەشگونجێ کاک دکتۆر تەنها لە قۆناغی یەکەم و دووهەم دوای مێژووی نەخۆشیەکە و پشکنینی سەریری پێوانەی تاو ئەمانە بڵێن physical exam ئەم بەم دوانە تەقریبەن هەندێکیان بگەیتە diagnosis. زۆربەی کات ئەوەنە بەسە بەڵام بۆ دڵنیای زیاتر تۆ بۆ هەموو تۆ لەو سەرەوە پێدانای نایە ئەشعەی بۆ بنێری ئینجا پرسیاری لێ بکەی تۆ پرسیاری لێ ئەکەی ئەگەر گەیشتی بە ئەنجام و بەوەی کە ئەتەوێ ئیتر خێر عەلا خێر ئەگەر نەگەیشتی دوایی فەحسێک شتێکی بەسیت دوایی دەست لێدانێکە شتێکە دوایی ئەگەر نەگەیشتی و بە ناچاری بۆ فحوساتەی نێری. زۆر باشە کاک دکتۆر کەواتە ئەگەر من لەم وەرزی سەرمایەدا منداڵەکەم توشی گرفتێکی ڕێڕەوی هەناسە ببێ بە نیشانە چ کۆکەی هەبێ یاخود بەرزبونەوەی پلەی گەرمی نانی بۆ نەخورێ بێتاقەت ببێ ئەگەر بڕۆمە دەرمانخانەیەک جا ئیتر دەرمانخانەکە هەر کەسێک بێ ئەگەر کارمەندێکی بەڕێز بێ ئەگەر پەرستارێک بێ ئەگەر پزیشکێکی دەرمانساز یاخود هەر پزیشکێکی دیکە بێ وتم مناڵەکانم کۆمەڵە نیشانەی هەیە ئەویش ڕاستەوخۆ بەبێ ئەوەی مناڵەکەی من ببینێ وەک وتم ئەو کەسە هەر کەسێک بێ هەر پیشەیەکی هەبێ هەر پلەیەکی زانستی هەبێ ئایا ئەگەر ڕاستەوخۆ من بەهۆ بۆ چەند نیشانەیەک داوای دەرمانی لێ بکەم و دەرمانی لێ وەربگرم ئەمە نابێتە شێوازێک لە زوڵم یاخود با بڵێین ستەمکردن لە منداڵەکە و لە تەندروستی؟ زۆر باش کاک دکتۆر گیان یانی تۆ ئەبێ هەندێک شتێک کارت لێ بکا لە ئیشی ڕۆژانە تا چۆن کارەکەی تۆ ئەگەر مرۆڤی هەمومان لە بازنەیەکی گەورەی مرۆڤایەتی یەکەگرینەوە وەکو مرۆڤ ئەوە نائینسانیە تۆ لە خۆتەوە ئیشێک هی تۆ نەبێت و بیکەی. تۆ ئەوە لە بازنەی ئینسانیەکە گریمان لەوەش بیرت نەکردەوە ئێمە وەکو مسوڵمان یانی کۆمەڵگەی ئێمە کە زوربەی مسوڵمانە وەکو حەڵاڵ و حەرام ئیتر کە ئیشی خۆت نەبێ ئەوەی پەیدایەکەی حەرامە بۆ نمونە بۆیە سەقا شتەکە دابەشە بێ بەسەر دوو لایەنەیە ئەبێ هەموومان دایک و باوکانی ئازیز سەقافەت و ڕۆشنبیری ئەوەیان هەبێ چۆن داوای عیلاجەکەن لە کێ داوای عیلاجەکەن چ کاتێک و چەنێک عیلاجی ئەوێ. دووەمیشیان بۆ ئەو برا بەڕێزانەمان کە هەموومان برا و دۆستی خۆمانن برای منە و کەسی تۆیە و ئامۆزای تۆیە و هەموومان بە یانی پێکەوە تەواوکەری سیستەمی تەندروستین ئیتر لە حکومی بێ یا لە تایبەتی کە ئەوان پایەی سەرەکی ڕاگرتنی سیستەمی تەندروستی کارمەندە بەڕێزەکانن بەڵام ئەوانیش ئەبێ هەست بە مەسولیەت بکەن هەر کوڕی من و کەسی تۆیە چێتە بەردەستیان هەر کەسوکاری خۆیانە بەداخەوە هەندێکیان بۆ مناڵی خەڵک زۆر یانی ئازان چوار ئەنتیبایۆتیکی پێیە بەڵام ئەگەر کەسێکی نزیکی بێ خوانەخواستە مناڵی خۆی بێ ئەوە بە هیچ شێوەیەک تا دکتۆر پرسی دکتۆر نەکا بە هیچ شێوەیەک عیلاج نایەت یانی ڕاستی من زیاتر سەرم لەوە سوڕماوە بۆ مناڵی خۆی ئەپرسێ بۆ مناڵی برازاکەی ئەپرسێ بەڵام بۆ مناڵی خەڵک ئیتر بازرگانی کردن بەسەریەوە بەردەوامە بەداخەوە یانی لە هیچ شوێنێک جێی نابێتەوە ئەوە. زۆر باشە بە دڵنیایەوە کەسی باش و خراپ لە هەموو شوێنێک و لە هەموو پیشەیەک ئەبێ و ئێمە لێرەوە کە باس لە لایەنێک لە بابەتێک ئەکەین مەبەستمان کەمکردنەوەی ئەو خزمەتە نییە کە کارمەندان و پزیشکان ئەیکەن بەڵام کە ناوی چینێک ئەهێنین یاخود باس لە بابەتێک ئەکەین بە دڵنیایەوە بۆ ڕێککردنەوەی ڕێکارە زانستییەکە و بۆ قازانجی هاوڵاتیانە. زۆر باشە کاک دکتۆر سەبارەت بە ڕێنمایی چی بە دایکان و باوکان ئەڵێی یاخود بە منداڵان لەم نەخۆشیانەی کە لە وەرزی سەرمادا تەشەنە ئەکا بیکەن هەم بۆ خۆپارێزی هەم لە کاتی توشبوون و لە کۆتایی ڕێنماییەکەش چەند خاڵێکم پێ بڵێی بۆ نمونە ئەو دایکان و باوکانی کە بەرنامەکەی ئێستای دکتۆر خدرە بین لە ماڵەوە باسێک لەو نەخۆشیانی وەرزی سەرمایە باشە منداڵەکەیان ئەپارێزن لە ماڵەوە ئەو ڕێنمایانە جێبەجێ ئەکەن بەڵام ئەو خاڵانە چین ئەو ئاڵا سوورانە چین ئەگەر دروست بوو لە منداڵەکەیانا وەک لە زانستی پزیشکی پێی دەوترێ ئاڵای سوور ئیتر من نابێ لە ماڵەوە بە هەڵمە گەرمەکە و بە خواردنی شلەمەنی و بە ئیسراحەت و بە داپۆشین و گەرما ئەبێ بیبەمە پزیشک واتە چ کاتێ منداڵ لە نیشانەکانی ڕێڕەوی هەناسە هەموو ئەو نەخۆشیانی باسمان کرد ئەو خاڵانە چین کە پێویستە ئیدی منداڵەکە لە ماڵەوە نەبێ و بێتە نەخۆشخانە. کاک تۆ گیان وەکو ڕێنمایی شکور بۆ خوا لەبەر ئەو سەقافەتەی کە تا ڕادەیەک بەرز بۆتەوە لە هاتنی کۆرۆناوە تا ڕادەیەکی زۆر ئەو خۆپارێزیانە ئەو ڕێکارانەی کە بۆ ڤایرۆسی کۆرۆنا ئەکرێ. زوربەیان بۆ هەموو ڤایرۆسەکانی تریش ڕاستە بۆیە ئەمساڵ کەمتر یانی پەتای وەرزی کەم تا ئێستا کەمترە زوربەیان ئەوەی کەیە بە سکچون و ڕشانەوە بە شتی ترە یانی وەکو پەتا کەمترە چونکە هەر ئەوەی کە زەڕوڕە دەست بشۆی کە بۆ کۆڕۆنا ڕاستە بۆ ئەوی تریشیان ڕاستە دەمامک کە ئەیکەیت بۆ ڕاستە کە گەر بۆ کۆڕۆنا بێ بۆ هەموو ڤایرۆسەکانی تریش ڕاستە کە لە ماڵەوە یەکێک توش بوو جیات کردەوە شتێکی زۆر باشە کە بۆ کۆڕۆنا ڕاستە بۆ ئەوانی تریش بۆ هەمووی ڕاستە هیچ یانی ئیستسنایەکی تیا نییە. ئیتر وەکو ڕێنمایی بۆ خۆپارێزی ئەوانەیە کە ڕۆژانە بەرچاومان ئەکەوێ هەموومان الحمدللە ڕەنگە هەموومان ڕێنمایەکانی خۆپارێزی لە کۆڕۆنامان لەبەر بێ. بەڵێ ئەکید وایە. ئیتر لە دوای ئەوە لە ماڵەوە ئەتوانی یەک دوو ڕۆژ تا سێ ڕۆژ چاوەڕێ بکەیت مناڵەکە ئیسراحەتی پێ بەی مناڵەکە ئەوەی زۆر زەڕوڕە یانی هەر نەڵێی قەینا با هەستێتەوە با بچێ یاری بکا لەم کاتەی توشبوونی پەتایە زۆر زەڕوڕە ئیسراحەتەکەیە زۆر زەڕوڕە پێدانی شلەمەنی و سەوائیلە یانی خواردن بۆی سیستەمی بەرگری لەش بەرز بێتەوە لەو کاتەیە لەوانەیە زۆر زەڕوڕە کە ئاگاداری مناڵەکانمان بین ئیتر ئەگەر زانیمان لە هەر حاڵەتێکا تایەکە کۆکەکە هەر ناڕەحەتیەک درێژەی کێشا باشترە دکتۆری مناڵان یا هەر دکتۆری گشتیش بێ بیبینێت باشترە لە پێش ئەوەی دەست بە عیلاجێ بکا دەست بە شتێ بکا ئەوەی لە ماڵەوە وەکو لە عالەما وایە لە عالەما OTC کە خۆتەزانی ئەو عیلاجانەی کە ئەتوانێ بدرێ وازحە ئیتر هەموو ئەوانەی کە پێویستی بە بینینی پزیشک یاخود ڕەچەتەی پزیشک نییە. بۆ نمونە پاڕاسۆڵە قەترەی normal saline ە هەندێک شت هەیە ئیتر بڵێین سیستەمی تەندروستیەکە لەسەڕی ڕێکەوتووە کە فڵان و فڵان و فڵان بە OTC دائەندرێت و وابزانم وەزارەتیش بۆی دیاری کردوون لەوانەی لە نۆڕینگەکان ئەتوانی بیفرۆشن ئەتوانی ئەوانە بەکاربێنی بەڵام کە زیاتر ئەوانەت بەکارهێنا و باش نەبوو ڕاستەوخۆ پێویستە دکتۆری تایبەت بیبینێت وەکو ئاڵا سوورەکانیش شتێکی زۆر زەڕوڕە لە هەموو نەخۆشیەکە تۆ کاتت هەیە یانی بۆ نمونە ڤایرۆسیەکان بە زۆری پێنج ڕۆژە خایەن سێ ڕۆژە خایەن حەوت ڕۆژە خایەن کە لەو مدەیە تێپەڕی مەجالی تیا نییە بێت تۆ سەردانی دکتۆری پێ بکەیت لە بەڵێ لە هەر کاتێکا کە مناڵەکە تەنگە نەفەس بوو لە کاتی ئیسراحەتا ئەبێ سەردانی دکتۆری پێ بکەیت یاخود شین بوونەوە یا هەر کاتێک شین بوونەوەی هەیە ئەو مناڵانەی نەخۆشی دڵیان هەیە یان نەخۆشیەکی تریان لەگەڵە و کۆکە و ئەوانەیان لەگەڵە ئەبێ هەموو کاتێک یان شەکرەیان لەگەڵە چونکە لەو کاتانە ئیحتیمالە شەکرەکە زۆر بەرز بێتەوە و پێویستی بە کۆنتڕۆڵ و داخڵکردنی خەستەخانە بێ ئەو لەو حاڵەتانەیا زەڕوڕە ئەگەر مناڵەکە هۆشی وەک پێویست نەبێ ئەوە هەر زۆر وازحە ئەبێ سەردانی دکتۆر بکا مناڵەکە خواردنی وەک پێویست نەبێت و میزکردنی کەم بێتەوە کە نیشانەیەکی وشک بوونەوەیە بۆی کاریگەری خراپ لەسەر مناڵەکە دروست نەکا لەو حاڵەتانەشا زەڕوڕە مناڵەکە ببینرێ. ئەگەر مناڵەکە گومانی ئەوەت لێ کرد کە شتێک پەڕیبێتە قوڕگی، خۆ ڕاستە هەموویان وەکو یەکن، لەوەی ئەویش هەر بە کۆکەیەکی ئیعتیادی بێ، لەو حاڵەتەیا زەڕوڕە ڕاستەوخۆ دکتۆر بیبینێت، چونکە هەتا زووتر لابدرێ ماکەکانی ئەو تەنە نامۆیە لەسەری کەمترەبێتەوە. زۆر باشە کاک دکتۆر لە ئێستایا لە نەخۆشخانەکان لە سلێمانی بە نمونە نەخۆش زۆر داغڵ ئەکرێ بەم نەخۆشیانەی کە باسمان کرد نەخۆشی داغڵ بوو واتە لە نەخۆشخانە بمێنێتەوە زۆر هەیە یاخود ژمارەیەکی کەمە وەک ئاماژەت پێدا بەهۆی ئەوەی کە ڕێکاری خۆپارێزی کەمتر بووەتەوە. بەداخەوە لەو چەند ماوەیەدا ڕێکاری خۆپارێزی هەستەکەم کە لە بازاڕیش ئەگەڕێین هەستەکەین یانی تۆزێک کەم بۆتەوە بۆیە ڕێژەی داخڵ بوون بە پێی وەرزەکە بە پێی ئەوەی تا ئێستا سەرما و پێویستیش نەهاتووە ڕێژەی داخڵبوو زۆر زۆرە لە چاو ئەو وەرزەی کە ئێستای تیاین چونکە ئێمە مانگی دوانزە و یەکمان لە پێشە کە ساڵانە داخڵبوون بە ڕێژەیەکی زۆر بەرزە بێتەوە لەو دوو مانگەیە بەڵام لە یانزەیە کەم وایە بگەینە ئەو ڕادەیە کە تا ئێستا تیاینی بۆیە هیوادارم ئینشاڵڵا هەموومان پابەندی ڕێنمایەکانی تەندروستی بین و وشیاری خۆمان زۆر گرنگە یعنی بۆ کەمکردنەوەی ئەو نیشانە مەترسی نەخۆشیەکە لەسەر خۆمان و لەسەر کۆمەڵگاکەشمان ڕاست. زۆر باشە کاک زۆر ئەو داغڵ بووانە ئەو نەخۆشانی کە باست کرد بەداخەوە ئێستا نەخۆش زۆر داغڵ بووە لە نەخۆشخانەکانی منداڵان کۆڕۆنایان تێدایە؟ بەڵێ بەداخەوە کۆڕۆنایان تیایە یانی من لەو شوێنەی کە لێی دەوامەکەم نەخۆشی کۆڕۆنامان هەیە و داخڵیشی ئەکەین و بەڵام بەداخەوە تا ئێستا لە لایەن حکومەتیشەوە وەک پێویست ئاوڕ لە مناڵان نەدراوەتەوە. کاک دکتۆر وا هەست ناکەی پێویستی بە جێگایەک یاخود با بڵێین نەخۆشخانەیەکی تایبەت بە کۆڕۆنای مناڵان هەبێت؟ زۆر زەڕوڕە تا ئێستا زوربەی ئەوەی من بینیبێتم لێرە لە شوێنی تر لەوەندەی کە چاوم پێ گات و ئاگام لێیە شوێنێکی تایبەت نییە بە مناڵان و جیا نەکراوەتەوە بۆیە هیوادارین. بڕی ڕێژەی فەحسی مناڵەکانیش زیاد بکرێت و ئەگەر بکرێت شوێنێکی جیاکراوەش بۆ مناڵان بۆ ئەوانەی شەرت نیە تۆ هەمووی PCR و فەحسی بۆ بکەیت و زەڕوور بێ بەس لانی کەم ئەوانەی نەخۆشی سیستەمی هەناسەدان و ئەوان هەیە کۆکە و تا و ئەوانەیان هەیە بتوانین لە قاوشێکی تایبەتی دانێین نەک لەگەڵ مناڵێک کە لەوەیە هەر ڕیخەڵە کوێرە بێ لەوەیە شەکرەی بەرز بێ لەگەڵ شتێکی ترا تێکەڵی کەی. زۆر باشە دکتۆر خدر حوسێن پزیشکی پسپۆری نەخۆشیەکانی منداڵان زۆر سپاس بۆ ئامادەبوونت ئەگەر لە کۆتاییا شتێکت مابێتەوە لە خزمەتتاین. زۆر سپاس کاک تۆر گیان یەخوا لەشتان ساغ بێ و سەرکەوتوو بن وەڵا بەس پەیامەکە ئەوەیە بگا ئاگاداری ئەوە بین کە کۆڕۆنا ئیتر لەگەڵ مناڵ و گەورەیا فەرقێکی وای نیە وەکو ڕێژە ڕاستە کەمێک کەمترە بەڵام ڕێژەیەکی باشیش توشە بێت و موشکیلەیەکی گەورەش ئەنێتەوە دووەم پەیامی دووەمیشیان تکایە تکایە سنورێک بۆ عیلاجی ئیلتیهابات دانێن و پێویست ناکا ئەو هەموو مەسرەفە و ئەو هەموو زەرەرە بۆ سەر ئاسایشی نیشتیمانی هەبێت. زۆر باشە کاک دکتۆر زۆر سپاس بۆ ئامادەبوونت. دەستتان خۆش بێت. خۆشەویستان بەرنامەی تەندروستی ئەم جارەشمان پێشکەش کردن بەو هیوایەی منداڵانی هەموومان پارێزراو بن تا بەرنامەیەکی دیکە تەندروست بن.